پێکهێنانی حکومەتی هەرێم و زانیاریە نەبیستراوەکان. یەکێتی داوای چی دەکات و پارتی چی دەڵێت؟ پرس و باسی پێکهێنانی کابینەی دەیەمی حکومەتی هەرێمی کوردستان جارێکی تر و لەم گەرمەی بانگەشەیەدا بۆوە ڕۆژەفی میدیای نێوخۆیی و ناوچەیەکان. یەکێتی و پارتیش هەریەکە و بە ئاڕاستەیەک چمکی کابینەکە ڕادەکێشن بەلای خۆیان. یەکێتی نیشتمانی کوردستان پێداگرا لەسەر ئەو پۆستانەی کە پارتی بەهێڵی سوور ناویان دەبات و داوای استحقاقی زیاتر دەکات. پارتیش پێداگرا لەسەر ڕەتکردنەوەی داواکاریەکانی یەکێتی. یەکێتی دەیەوێت بە هەر نرخێک بووبێت پێکهێنانی کابینەکە بگەێنێتە دوای هەڵبژارنەکان و بەمەش دوو سوود بەدەست دەهێنێت. یەکەم حملەی هەڵبژارنەکەی پێبەڕێ دەکات و ئیحراجی بەردەم دەنگدەری خۆی و بەکارهێنەرانی سۆشیال میدیا نابێت کە دەیانگوت یەکێتی تەسلیمی پارتی بووە. دومیش دەیەوێت پاکێجێکی پێکهێنانی هەردوو حکومەت بکاتە یەک و هەولێر و بەغدا پێکەوە گرێ بدات و بەوەش دەتوانێت لە کوردستان پۆستی زیاتر ببات. دوو ڕۆژ بەر لە ئێستا مەسعود بارزانی لە بانگەشەی حیزبەکەی گوتی ئەوەی دراوە بە یەکێتی زۆر زیاتر لەو داواکاریانەیە لە یەکەمین کۆبوونەوەی هەیەیان بووە. هەر بۆیە ئەوە دوایین دەرفەتە. هۆشداریەکەی بارزانی کاردانەوەی جۆراوجۆری لێکەوتۆتەوە. پارتی لە 4 کۆبوونەوەی باڵا و لوتکەی هەردوو حیزب بە ئاشکرا دەستیان ناوە بەڕووی یەکێتیەوە و گوتویانە پۆستەکانی ئەنجومەنی ئاسایش و وەزارەتی ناوخۆ نادەن و ناشیانەوێت یەکێتی لەو بارەیەوە پێداگری زیاتر بکات. پارتی دەڵێن لە بری وەزارەتی ناوخۆ وەزارەتی پێشمەرگە دەدەین و لە بری ئەنجومەنی ئاسایش یەک جێگر بۆ سەرۆکی هەرێمدا دەنین. بەڵام یەکێتی دیسانەوە سوورە لەسەر داواکانی و دەڵێت یان وەزارەتی ناوخۆ یان نایین. پێشتر تیمی یەکێتی و وەکو کارتی گوشار داوای سەرۆکی هەرێم و کورسەکەی نەچیروان بارزانیان دەکرد. بەڵام لە دوای چەند دانیشتنێک ڕوون و ڕەوان گوتیان پۆستەکەی ڕێبەر ئەحمەدی دەستە ڕاستی مەسرور بارزانی داوا و خواستمانە و پاشەکشەی لێ ناکەین. سەرۆکی یەکێتی لە بانگەشەی حیزبەکەی داگوتی ئەوان هەروە سادە و ئاسان ناهێڵن پارتی حکومەتەکە دروست بکات تا جێبەجێکردنی داواکاریەکانیان و شەراکەتێکی ڕاستەقینە. هەر بۆیە چاوەڕێ ناکرێت تا دوای هەڵبژاردن یەکێتی دەست بداتە ئەو پرسە بەتایبەت کە ئێستا لە گەرمەی بانگەشەدان و نایەنەوێت دزەکردنی وێنە یان زانیاریەک ڕیسەکەیان بکاتەوە خوڕی.